دیارە سەرەتا زۆر بەداخەوە بۆ ڕووداوە دڵتەزێنە و ناخەژێنە کە دوێنێ ئەو چوار ئەندامەی خێزانێک لە ناوچەی گەرمیان تیاچوون. جارێکی کرد دووبارە ئەمە بێ دەربەستی ئەم دەسەڵاتەیە بەرامبەر خەڵکی وڵاتەکەی. وەک جەنابەت ئاماژێت پێکرد دە ساڵە ئەم پرۆژەیەک دەستی پێکردووە، ینی دە ساڵە دەستی پێکردووە و ئیشێکرد لە کاتێک تقریبن 150 کیلومتر درێژەکەی ئەم ڕێگایە. ئەگەر بێنین بە معدلی تەنها لە ساڵێکە 10 کیلومتریان چاک بکردایە و دروستیان بکردایە، ئێستا هیچ کێشە و گرفتێک نەمابوو. لە کاتێکە ئێمە بیرمان نەچێ، یعنی لەو کاتەوە لەم دە ساڵەتە ملیارات دۆلار، ناڵین ملیۆنات، ملیاراتی دۆلارات لەم وڵاتەیە لەم هەرێمەیە بە هەدر چووە. کاک چیا جان لە 160 بەپی داتاکان لە 160 زیاتر لە 60 دوو لە سەرسی داهاتی کوردستان نادیارن، کەس نازانێ بۆ چوو ئەڕوە. لە بینی ئەم دوو حزبەیە، لە بینی پارتیوێکێتیا دابەشەکرێ نازانی چیەکە. لە کاتێکدا کە جادایەک ڕۆژانە حادیسەی تیاگرێ، ڕۆژانە خەڵکی تیان بێ، خەڵک بریندارە بێ، خەڵک زەرەری مادی زۆر گەورە ئەکا لەو ڕێگایە. ینی بۆ نمونە ئێمە جادای کەلار خەڵک بە جادای مەرگ ناسێتی کەلار سلێمانی؟ بەڵێ، کەلار سلێمانی. ئەمە بێج گەلاوەتە بریا بەس ئەو جادایە بواە. من لە خەڵکی چەمچەماڵ بابینە سەر چەمچەماڵ، ئەوان لە هەموو کۆبوونەوە و لە هەموو کۆنفرانس و لە هەموو مەحفلێکا باسی ئەنفالەکەن، وانە باسی کیمیا بارانەکەن. وە بزانم چیان بەڵە بجەکردووە. ئەزانی کات چیە؟ تا ئێستا خەڵکی چەمچەماڵ تا ئەم لەحزەی من تۆ قسایەکەین ئاوی خواردنیان نییە، ینی بۆریان بۆ ڕانەکێشراوە. پرۆژەی ئاویان نییە، ئاوکامە سەرەتاییترین شتە بۆ هەموو مرۆڤی تا ئەم لەحزەیە. ئەو کەسوکاری چەمچەماڵ دەیان و سەدان و هەزاران گەنجی بێکارە و هیچ ئومێدێکیان نییە لە ژیانە. لە کاتێکدا کە داناغاز، شەریکی داناغاز لە ناوچەی ئەوانە مەفروز بوو، ئێستا هەمووی هەلیکاری هەبوایە و حکوومەت باشترین خزمەتی بکردایە. باشە.